بلێ ژن و جیهان هەمی ڤێ مژارێ قسە دکەن، شەرێ ئیسرائیل و حەماسێ دەی بکوو ڤە ژی بچێ، ئەو ژی گەلەک تێ قسە کرن، هەر کەس وێ فکرێ دکە، هەر شەر دەی بەر بکوی ڤە بچێ. ئێمە ژی مێوانەکی مەی گەلەک هێژا کو بخوە ژی لە ئەمریکا بوویە کە کەی کاتۆ سەدوڵا شرۆڤەکاری سیاسی مێوانێ مەیە. کەکێ کاتۆ گەلک جارە تو لە ئەمریکا بووی مە هەڤ دوورە هەڤپەیڤین کردنە وێ جارێ ستودیۆ کوردستان 24 تو بخێر هاتی. گەلە پێ خوشحال بیم شەڤ باش کاک جەمال خوشکە ژینۆ بۆ مێڤان کردنا من ئەلوکە لە ستودیۆ لگەل وە. کەکێ کاتوم ئانتۆنی بلینکن لە تەل ئەڤیڤ بوو نها دێ سەردانا چەندین وەڵاتێن دن بکە ل ئوردنی، مسرێ، عەرەبستانا سعودی، دبە کو هن وەڵاتێن دن ژی. مەزنترین کەشتیە سەربازیە ئەمریکا ژی لە دەریا ناوەڕاستە. گەلۆ ئەڤ حەولێن ئەمریکا رێگرتنەکە بۆ شەرەکی مەزن یان ژی نیشاندانە پشتگرییا تەمام بۆ ئیسرائیلێ و دیارکردنا وێ بۆ وەڵاتنێن دن؟ تو چاوا دنرخینی؟ بەلێ جارەک دی سڵاو بۆ و بۆ بینەرێت کوردستان 24. تەبێ ئەڤ جارە ڕاستی نە تەوەقع بی یەعنی حەقیقەت هەکەر بێنە ڕاستیێ ئیدارەتا بایدنی حەس نەدکرد ئەڤ تشتە دروست ببت ت ڤی وەختی دا. وەک کو هین زانن ئەمریکا بخو گەلەک دۆخەێت هەین نوکە دۆخا ناڤخۆیی و هەر وەسا مش ڤیر نەکین شەڕێ ئۆکرانیا لگەڵ ڕوسیا و دۆخێ ئیکۆنۆمی ژێت هەین ناڤخۆ دا. بەلێ ئەڤا حەماس کری ئەڤروکە گەل ئیسرائیلێ تەبیعی ئەمریکا هین وەکو زانن یەعنی هەکەر ئیسرائیل نەمینتت وجودێ دا دێ ئیسرائیلەک دی خەلق کەن یەعنی ئیسرائیل بوانا چ دیموکرات بت چ کۆماری بتن لە ئەمریکا وەختێ ناڤێ ئیسرائیلە تێت تەواو خلاس بت یەعنی وەکو تو دژی ئەمریکا دکی. ڤێرێ تەبیعی چ دەستێ ئیدارا بایدنی دا نەما و بایدن و حکوومەتا بایدنی دا گەلەک گەلەک گلەهی لە ئێنە کرنێ چش قیبەلێ کۆنگرسێ ملەتێ ئەمریکی هەکەر ئەڤروکە پشتگیریا ئیسرائیلێ نەکربا ڤی شێوەی و تەبیعی ئەمریکا زانتن یەعنی کو ئەکەر ئیسرائیلێ دژ وەکی ئەمرو دبینین غەزە بۆمبە کر و گوتی ئەز سەر وجودێ ناهێلم غەزە دێ هەمیە ڕاست کەم. ئەمریکا زانتن کو تەلڤی ئالی لبنانێ هەی، حزبوڵڵاێ هەی، سوریەێ هەی، حەشدی شەعبی ل عیراقێ ل یەمەنێ ئەڤە هەمی دێئێن ئەو ژی دی هاریکارییا فەسایلت حەماس و قەسام و ڤان یێت فلستینی کرد ژ بەر هندێ ئەمریکا چ چارە نەبی و دێ پشتگیرییا ئیسرائیلێ کتن و هەر کەسێ لە ئەمریکا سیاسی بێژت ئەز پشتگیرییا ئیسرائیلێ ناکم ئەو جارەک دی نامینتە سیاسەتا ئەمریکا دا. ئەڤە واقع و حەقیقەتە. بەلێ. بەڕێز کاتۆ، هاتنی بلینکن بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست دەتوانێت چی بکات؟ یاخود ئامانجەکەی چییە لەم سەردانە؟ یەعنی ئەڤروکە وازح بی تەبیعی ڤان زروفا دا عادەتەن ئەمریکا دێ نینەرێ خو ڤڕێ کت، وەزیرێ دەرەوەیە، سیاسەتا دەرەوە یا ئەمریکا ئەو بلینکنت کتن ئەڤروکە وەزیرێ دەرەوەیە کە هاتە ئیسرائیلێ یەکەمین تشت پشتگیریا ئەمریکا بۆ ئیسرائیلێ دیار کرد وەک وە دیتی و یا دوێ ژی ئەو خو کە جویەک یەعنی گوتی ئەس بەری بێمە ڤێرێ کە وەزیرێ دەرەوەی ئەمریکا ئەز خو شەخسەکی جویمە عایلا م جویە ف هاتی پشتگیریا خو بۆ ئیسرائیلێ بکت و دیار کت بۆ ڤان وەڵاتێ دەوروبەرا کو هشیار بن ئەس کە ئەمریکا نە بەس ب ئاخفتنا ل کۆچکا سپی بایدنت بێژت ئەم پشتگیریا ئیسرائیل دکەین نەخێر ئەڤە بلینکن ب خو هات وەزیرێ دەرەوەی ئەمریکا تەمسیلا ئەمریکا دکەت یێت بێژتن ئەم پشتگیریا ئیسرائیلێ دکەین ب هەمی شێوەیەکێ و تەبیعی ئوردنە مسرە دێچت قەتەر ئەف وڵاتێ تەنێ ژی وەکی ئەم بێژین هاوپەیمانییا گەل ئەمریکا و تەتبیعێ هەیل گەل ئیسرائیلێ کو هەکەر بوو ڤان ئەڤێت گرتی ئەڤێت ئەمریکیێت هەین نوکە دەستێ حەماس دا و گەلەک یەعنی هاوڵاتیێ دی یێت غێر وڵات وەکی ئۆڕوپا، ئەڵمانیا، بریتانیا، فرەنسایە بەلکی محاوەلەکێ بکن. و زەختێکێ ژی ڤان وڵاتا بکەتن کو خو نزیکی ڤی شەڕی نەکەن. یانی ئەو تێ وێ واتەیە کو شەر یانی نەتەنیاهۆ بخۆ دەست نیشان کرد گو شەر ئەو حەماس بچێ کی دەرێ ئێک و حەماس بحەوینە ژی دێ شەرێ حەماسێ هەر بکن. بەلێ. بەس پرۆسەیەکە ئاشتیێ رێ ڤەدچوو پێش ڤێ ئێریشێ کە کێک هاتوو لگەل ناڤبەینا ئیسرائیلێ وەڵاتێن کەنداڤێ ئوو بە عەرەبستانا سعودی رە ژی. گەلۆ شەرەکی وسا مەترسیێ بۆ پرۆسەی ئاشتیێ دروست ناکێ ناڤبەینا ئیسرائیل و وەڵاتێن کەنداڤێ تایبەت ژی عەرەبستانا سعودی دە؟ یەعنی جارەک ئەڤە نە جارە ئێکیە ئیسرائیل و حەماس یەعنی شەرەکی شەرد کرد بەری دو ساڵە وەدی جارەک دی ئیسرائیلێ بام کرد ئەمریکا و چەند وڵاتەک کەتنە ناو بەینێ دا و جارەک دی فرسەتەک دانە حەماس بەلی ئەڤ جارە ئەز بێژم پشتی حەماس کرینە و label کرن کو ئەڤە داعشن یەعنی کو چەوا هەو یەعنی دنیا هەمی دنیا دژی داعش سەکنین حەماس چوو تەواو بێ یەعنی ئەو ژی کو کەتە وەکی دبێژن فەرقاوان و داعشا نینە نوکە یەعنی بوتە نمونەکی بین بەری چەند دەقیقەکە ال فرەنسا وەزیرێ دادگای فرەنسی گوتی هەر کەسەکێ یەعنی تەعاتفێ گەل حەماس ژی بکەت 7 ساڵە دچتەت ناف زیندانێ دا فەئەڤە ناف یەعنی ئەمریکا و دەوڵاتێت غەربی وەکی دبێژن ئۆروپی حەماس بی داعش و هەر وڵاتەکێ ژی یەعنی مە دیت سەروکێت حەماس و ئەول قەتەر تڕینشتن تورکیە تڕینشتن ئەز بێژم هەر کەسەکێ کو ئێدی وان بحەوینت ژی دێ سزایێ دنە وانا یەعنی ئەف وڵاتە ژی ڤێ تەفکیرا خو بکن ئەوە قەتەرە و تورکیە چونکو وەکی ئەم زانین پەیوەندیێت وان گەلەک توندن گەل حەماسێ ئەف جارە خلاس تەواو بی یەعنی هیچ مەجال نینە جارەک دی فرسەتەک دی ئاشتی لگەل ڤێ منەزەمێ بێتە کرنێ. بەڵێ بەڕێز کاتۆ ئەم پشتگیریەی ئەمریکا بۆ ئیسرائیل ئێستا بۆتە تەحەدا، تەحەدا دەکات کە پشتگیری ئیسرائیل ئەکات و داوا دەکات لە وڵاتانی دیکەش کە پشتگیریەکەیان هاوکاریەکانیان زیاتر بکەن بۆ ئیسرائیل. پرسەکە لەسەر ئەوەیە ئایا ئەم پشتگیریەی ئەمریکا جەنگەکە فراوانتر ناکات؟ تەبعیت زانت ئەمریکا یەعنی ئەڤە چەند message ەک بایدنی بخۆ لی ئاخفتنا خو دا ڕووژا عەولی گوتی ئەف وڵاتێ دەور و بەرا نزیکی ڤی شەڕی نەبن وەکی وە گولێ بی و دهی گوتی بالتهدید گوتی ئیران خو دیری ڤی شەڕی بکە. چونکو تو زانی حزب اللە ئەف حشد الشعبیە ئیرانێ یەعنی لوبنانێ سوریە یەمەنێ ئەڤە هەمی ئەمرێ ئیرانێ تێتە کرنێ ئەز بێژم بایدن و ئەو زانن دیارە قوەتا خۆ ژی زانن بوانا نەخەمە تشێن ڤان وڵاتا و وەکی تە کو سەرەکیە گوتی ئەف گەمیەت هەنێ برنە نزیکی لوبنانێ و سوریە و جیرال فۆرد یەکەمین گەمیە یا شەڕی جیهانێ دا یەعنی نەراریە بڕاستی بەلێ ئەز بینم چەند ئەمریکا محاوەلێ بکتن کو شەڕ یەعنی فرەه نەبتن نەشێتن چونکو ئەڤروکە وەکی مە دیتی ژبەری چەند ساعەتەکا و تەئکید هاتە کرنێ کو زەختەکی زەخت سەر ئیدارە ئەمریکی نوکەیە هەی سەر بایدنی 100 کۆنگرسمانا ئەڤروکە نامەیەک نویسی گوتی ڤێت ئەو 6 ملیار دولارێت کو بایدنی داینە قەتەر کو بدتە ئیرانێ بێتە freeze کرنێ و نابت ئێک سەنتی ژی بگەهتە دەستێ ئیرانێ ئەڤە لڤێرێ یەعنی دێ بتە یەعنی نەخۆشی دێ ئیران جارەک دی دێ بێژتە ڤە ئەمریکا لقەسا خو لێڤە بی دێ وەعدی دتن و کو حزب اللە و ئەڤێ تەنێ تەدەخولێ بکن. فە زەختت ئێتە کرنێ لسەر ئیرانێ و گەلەک عزوێت کۆماری و دیموقراتێت بێژن حەماسێ هەکەر یارمەتیا ئیرانێ نەبا حەماسێ نەتشیا ڤێ شوولێ بکت ئەڤە ژ تەئسیرا خوێ هەی وەکی ئەز بینم ئەڤ شەڕە دێ ئێتە فرەه کرنێ و دیارە ئەمریکا دزانتن هەمی سیناریوێت دەینان یەعنی چ پلانەکە کەر هاتی حزب اللە لێ دا ئەکەر سوریە وەکی ئەڤرو مە دیتی هەردوو. هەواڵە وەکی دبێژن مەتارێت سووریا یا حەلەب و دیمەشقێ هەردوو هاتنە بۆمبەکردنێ نەهێلات وەزیرێ دەرەوەی ئیرانێ بچتن تەیاراوی بدەینتە مەتارێ کەکێ کاتو نها یعنی شەر دەست پێ کریە غەزا تێ بۆمباردمان کرن یعنی نها دەنجاما شەر دە یعنی تێ دیتن کو ئینسانی سڤیل ژی مخابنی و باجاوێ دد یعنی لە غەزایێ bi هەزارên însanan niha li nexweşxaneyan e û biryara Îsraîlê jî heye ku ew alîkariyên ku bo Xezayê diçûn rawestîne. Niha tê gotin ku xelkê Xezayê dê ber bi Misrê ve rê bikin. Belê. Yani gotinekî wisa heye ku ber bi Misrê ve rê bikin û Xezayê wêran bike Îsraîl. Lê ev encama ku ev qas însanê sivîl mixabinî ve dibine qurbanî di şeran de li Amerîkayê di raya giştî ya Amerîkayê di vê derbarê de gelo çi tê gotin? Tu bi xwe çawa dinirxînî? Kak Cemal, sehkê miletê Emrîkî û miletê Ewropa çawa seyr dikin? Wextê tu bîra te we bîra bête nine eleven li Emrîka çêbî û ez li Emrîka bêm. Yazdehê Îlonê. Yanî wextê ew hawlatiyêt Emrîkî Wê bînayetê de bîn û ew teyare hatin û sotin bo Emrîkiya yanî viyan dinyayê xirab kin pêş wan ve. Ya ev rû çêbî yanî nûke tu di mîdya Emrîkî de wextê tu sehkê wextê Biden dibêjit wextê Blinken dibêjit min film dîtin çawa biçîka serê wan jê vedikin çawa xelkekî sivil dikujin. Û sererayê hindê ne ku piştgîriyê digirin, mixabin teb'en her sivîlek bête kuştin em dijî wê ne, çunku bi rastî me kurda dîti bi çavê xwe çawa berê kîmyayî bi me werkirin û çawa miletek derve derb bî çû serê çiya evrûke yanî Netanyahu roja êkê ne yekser bombe kir Xezza. Te Kerem Sehkînê gotî mecal da wana gote wan du sê roj dî em dê dest pêkîn bi xwe derkevin. Em bo Misrê biçin qesda te, bo Refeh biçin derkevin ku rêkekê vekin bo wana. Ew jî cihê pisyarê ye, xelkek dibêjit heger Filistînî çûne alê Misrê, Sîna, êdî we nakin bigerine ve. Ew jî muşkîleke, problemeke. Bes dê her yanî dê rêkekê vekin ku çawa xwarinê û dermana wan bigehînine vî xelkê. بەڵێ بەڕێز کاتۆ. ناتانیاهۆ سەرۆکوەزیرانی ئیسرائیل دەڵێ، ڕۆژهەڵاتی ناوەڕاست دەگۆڕین. ئەم قسەیە لە کوێوە سەرچاوەی گرتووە؟ بەلێ دەگۆڕێت یەعنی کە لەحزا وەس بەلێ مە گوتەتە ئەگەر ئەف شەرە ئەف شەرە لابود یەعنی من هیچ قەناعەت نینە ئێکە دی بووم بێژتن ئەف شەرە فرە نەبتن یەعنی دێ هەر ئان ئیران ئان لوبنان ئەڤە دێ هەر ئێنەت ناو شەریدا هەگەر نەیێژی دێ ئەو وانینن. یانی قەناعەتا من نەشێن خو یانی سەحکێ هاوڵاتیەت مەسەلەن سبەهی لە عێراقێ بەحسا عێراقێ بکەین حکوومەتە عێراقێ یانی بەرنامە گوتی گوتی ئەم دژی وی شەڕینە و ئەم دژی وێدینە بەلێ هاوڵاتیەت عێراقێ قبول ناکەن سبەهی دێ وەکی دبێژن دێ دەرکەڤن ملیۆنا و دێ عەلەما ڕاکن دێ زەختەکێ سەرکردایەت خۆ بکەن یەعنی مەسەلەن حزبوڵڵا حەتا کەنگی دەشێت بەس سەکنت و خەلکەک سڤیل تێتە کوشتنێ هەگەر شەر فرەه بی ئەڤەیە نەتەنیاهو دبێژێت و ئەمریکا ژی گوت هندەک نوکە سەنەتۆرێت هەین ل ئەمریکا داوەت کن کو ڤان هندەک وڵاتە هەمو ڕاکن سەر سەر خەریتا ڤێرێ مەنتیقێ وێجا ئەز بینم بەلێ دێتە گۆڕین دێتە گۆڕین تەئسیرا وێ ژی دێ گەلەک تەئسیر کردن و حەتا دێ تەئسیر وێ گەهتە مە ژی وێرێ ژی دێ گەهتە بەڵێ بەڵێ بەڕێز کاتۆ سەعدوڵا شرۆڤەکاری سیاسی سوپاس دەکەین بۆ شرۆڤەکانت. سپاس کەکەی کات. سەر سەر سەر.